جا خۆشەویستان، سڵاوتان لێبێ. ئەرێ بۆ سەپەلەمەکە بۆ یەکسەر ڕاکەی؟ تراکتۆر لێ خوڕێنەکە چۆن بگەڵات؟ بەڕاستی زۆر تایبەت بوو. ئەو تۆ لێم نازانی وابزان، بۆیە من لێم خوڕێوە نییە. 50 گێڕی هەیە، وەکو سیارە نەبوو ئاسانکاری بکەین. ئەی چۆن بوو؟ چێژی هەبوو؟ زۆر تایبەت بوو. لەوا چێ دوای گەشتی کەشی پێ بکەم، چونکە تۆزێکم پێ ڕۆیشتم، دوای قەرارێم زام چۆن بوو. بەس بزانام تراکتۆری ماسەفات بەرزتری لێ نیە لێ خڕم. ئەوە باشە تراکتۆر نیە گێڕ ئۆتۆماتیک بێ؟ تراکتۆری گێڕ ئۆتۆماتیک وەڵا لەوا چێ با هەیە. هەیە. باوە کاک سەنگەر بۆ خۆی بەرنامەی ترۆمبێلەکە ئەوەی لێ بۆ وامان بۆ ئەڵێ هەیە. کاک سەنگەر تراکتۆر بخەرە بەرنامەیەک تۆ. ئەڵێ بەسەر چاو. زۆر باش. خۆشەویستان، بەیانیتان باش بێ. سڵاوتان لێ بێ و بەیانیتان باش بێ. بە هیوای ڕۆژێکی خۆش و ئاسوودە و کامەران بۆ هەموو لایەک. ئەمڕۆ ئێمە بەرنامەکەمان تەواو جیاوازە، لە نێو کێڵگەین کاتولی. کاتولی؟ کاتۆلی. وانە؟ ڕاستە. بەڵێ، بێگومان ئەمڕۆ ڕۆژی کێڵگەیە، ڕۆژی کێڵگە لە کوردستان بەرزە نرخێنین و ئەوەی کات جێگەی دڵخۆشی و ئومێدی هەموو لایەکە، وردە وردە وەزارەتی کشتوکاڵ، وەزارەتەکانی پەیوەندیدار بە بابەتی بەرەمێنانی خۆراک و ئاسایشی خۆراک کە بێگومان هەر کشتوکاڵە، بەڕێوەبەرایەتیەکان، هۆبەکان، سەنتەری توێژینەوەکان، جووتیاران، ئەوانەی کە بۆ بەرهێنانەکەن لە بواری کشتوکاڵە، هەمویان خۆشبەختانەی خەریکە بۆ ئاقارەیە ڕۆین کە بەرهەمەکان و بەرهەمە کشتوکاڵەکان هیچی کەمتر نییە لە بەرهەمە نەوتیەکانیش. بە دڵنیاییەوە ڕاستە. دەستت خۆش بێ. با منیش سڵاوێ لە بینەرە خۆشەویستەکان بکەم. سڵاوتان لێ بێ، ئەم کاتتان باش بێت. ئەمڕۆ بۆ ئێمە تایبەتە، لەبەرەوەی جیاواز لە ڕۆژانی ڕابردوو لە کەشێکین لەناو کێڵگاین، وەکو هاوکارم ئاری باسی لێوە کرد. ئەمڕۆ باز لە بەروبوومە کشتوکاڵەکان و هەروەها بەروبوومی ئاژەڵیش دەکەین. ئاری، ئەمڕۆ لێرە بێگومان خاکی بە پیتی کوردستان، خاکێکی وامان هەیە کە ئەتوانین هەر جۆرێک لە جۆرەکانی کشتوکاڵ لە هەرێمی کوردستانە تۆ بتوانیت ئەتوانیت گرنگی پێ بیت و بەروبوومێکی باشیش بڵاوکەیتەوە. هەر بۆیە لەم نێوەندەیە کەسانی پسپۆڕ و شارەزامان هەیە کە ساڵانە هەوڵی ئەوایەن توێژینەوەی جۆراوجۆر بکەن بۆ ئەوەی بەروبوومە کشتوکاڵەکان هێندەی تر زیاتر بکەن، بۆ ئەوەی کە لەبری ئەوەی لە وڵاتانی دەرەوە هەندێک بەروبووم هەیە بۆمان بێت، ئێمە کارێکی لەو شێوازە بکەین هەم بەرهەمی ناوخۆی خۆمان زیاد بکات و بەشی ئەوەشی لێ بکات کە بینێرینە دەرەوەی وڵات. جا خۆشەویستان، تەماشای ئەم با بڵێن نەقلی گەرمە بکەن لە پشتی منەوە هەیە بەشێکی، با وردە وردە بچینەوە لای باش ئەو شوێنی کە دامان ناوە بۆ بەرنامەکەمان. بێگومان ئەوەی کە جێگەی دڵخۆشی و ئومێدی ئێمەیە، بەشێک لەم تۆوانە یان لە بنە تۆوەکان دەهێنرێن لە وڵاتی ترەوە لەم سەنتەرەیە کە بێگومان یان لەم بەڕێوەبەرایەتی توێژینەوەی کشتوکاڵی سلێمانی توێژینەوەیان لەبارەوە کرێ. ئەم گەرمانی کە لە پشتی ئێمەوە ئەیبینن و دواتریش بەشێکی تر لە بەرهەمەکانتان پیشانەین یاخود قسەیان لەسەرەکەین، بەرهەمی بەڕێوەبەرایەتی کشتوکاڵی یاخود توێژینەوەی بەڕێوەبەرایەتی توێژینەوەی کشتوکاڵی سلێمانیە، لەلایەن کۆمەڵێک پسپۆر و شارەزای بوارەکەوە توێژینەوەیان لەبارەوە کرێ. هەر توێژەرێک، بۆ نمونە با بە یەک نمونە دەست پێ بکەین، گەنم. باش. ئیتر نازانم کیلۆیەکە نیو کیلۆیە، هەر چەندێک ئەوەی کە ئەی ڕوێنن ئەی چێنن، دواجار ئەی ڕوێنن و ئەی چێننیش جیاوازە بێ. دوای جیاوازەکان چییە؟ ڕواندنەوەی دارە ڕوێنین، چاندنەوەی تۆ ئەچێنین. باشە، ئەم تۆوانە ئەچێنن و چاودێری یەکەن بزانن هەر دەنکێک چەند بنجێک دروست دەکات، ئەو بنجە چەند گوڵە گرێەوە، ئەو گوڵە چەند دەنک گەرمی تایە. ئەمانە توێژینەوەیان لەسەرەکرێ هەمویان. بێگومان ئەمە بەرهەمی توێژینەوەن کای بینن لە پشتی ئەمەوە، دواتر قسەی لەسەرەکەین. ئەوان ئەگەر هاتوو ئەم بابەتە یاخود لەگەڵ ئاوهوا و ژینگەی کشت و کوردستان گونجا، لەوا چیتر دواجار لە ڕێگەی وەزارەتی کشتوکاڵەوە بدرێ بە هەندێک جوتیار تاقی بکاتەوە. ڕاست. جوتیاری نمونەیی بێت یان ئەو جوتیارانەی کە سەرقاڵی ئەم بەرهەمانەن، ئەوان بێگومان کار لەسەر ئەماکەن و زیاکەن. ئەگەر هاتوو لەگەڵ بەرهەمی ئاوهوای کشتوکاڵ گونجا، کوردستان گونجا، ئینجا دەست پێ ئەکەن. بۆیە ئەوانە ڕەنگە خەڵکی لای خۆشمان نەبن ئەم گەنمانە، بەڵام کوردی دڵنیابن لێرە زیاد کراوە. باشە ئاری، بێگومان ڕۆژی کێڵگە هەر ساڵە و لە ڕۆژێکاک بەڕێوە چێ لە هەرێمی کوردستان. بۆ ئەم ساڵ. ئەمڕۆ دیاری کراوە بە ڕۆژی کێڵگەی بەڕێوەبەرایەتی توێژینەوەی کشتوکاڵی سلێمانی ئەمڕۆ ئەم ڕۆژە بەڕێوەچێ وەکو تۆ باست لێوە کرد توێژینەوەی جۆراوجۆر لەسەر بەرهەمەکان کراوە اینجا بۆ ئەوەی زۆر بە باشی قسە لەسەر توێژینەوەکان بکەین قسە لەسەر گرنگی ڕۆژی کێڵگە بکەین بۆ گرنگیدانی زیاتر بە بەربوومە کشتوکاڵی و تەنانەت ئاژەڵەکانیش بە شێوازێکی گشتی ئەمڕۆ پرۆگرامەکە تایبەتە بەم بوارە لە یەکەم بەشمانە میوانداری دوو بەڕێزمان کردو ئەوانی شەرێک لە بەڕێزان هیوا بایسکا بەڕێزیان بەڕێوبەری توێژینەوەی کشتوکاڵی سلێمانین، هەروەها زۆر بەڕێز ئەریڤان جەلیل کە بەڕێزیان لێپرسراوی بەروبوومی کێڵگەی گەنم و جۆن. سڵاوتان لێ بێ و زۆر زۆر بەخێر بێن. بەخێر بێ کاکە هیوا. سەرچاوم بەخێر هاتن. کاکە ئەریڤان بەخێر بێ. زۆر بەخێر بێ. وەڵا من گلەییم لێتان هەیە ئێمە شەڕواڵ و تەرتیباتمان لەبەر کردووە چێ بە قاتەوە هاتنەوە. ڕاستەکە ئێوەش حەقی خۆتانە ڕاستی حەقی خۆتانە و گلەیەکەن وەڵای ئەوەی ڕاستی بێ ئێمە هەموو ڕۆژێ بە جلی کوردیەوە لەناو ئەو حەقلانەین تەنها ڕۆژێکمان هەیە ئەم ڕۆژی کێڵگەیە مەجبورین کە بە ڕاستەکەی لەشتان ساغ بێ و زۆر زۆر سوپاس بۆ ئێوە. ئەرێ کاک هیوا باسێکی ئەومان بۆ بکە وابزانین ڕۆژی کێڵگەیی مەبەست لێی چییە؟ من باسم لەوە کردم هەر ساڵەو ئەکەوێتە ڕۆژێکەوە دیاری کراو نییە وایە؟ بەڵێ ڕاستە دیاری کراومان نییە لەبەر ئەوەی ئەمڕۆ بەهۆی چەند هۆکارێکی تەکنیکی خۆمان ڕاستی بۆیە تەئخیر بووین ئەنا پێشتر حەق بوایە لە پێنجی شەش یا لە سێی عەفو سێی پێنج یا پێنجی شەش و ئەوانەیەمان کردایە و حەقلەکەمان جوانترە بوو بەڵام زووتر بکرایە بەڵام بەڵام ئامادە نەبووین ڕاستی خۆتە دەنزانی هەر ڕۆژێکی کێڵگەی کە دائەنرێت ئەبێ ئامادەکاری بۆ بکرێت یعنی بە هەموو لایەکانەوە مەشغوڵ ئەبین چی بکەین چی نەکەین هەموو خۆتانەزان کە کاتێک ئیشێکە گرێ ئەبێ پلانێکی بۆ دابنیت ئەم پلانە چۆن جێبەجێ ئەکرێت ئەبێ بۆ خۆتی بۆ ئامادەکەیت و کێ بەرپرسیارە بێ هەموو ئەکەوێتە سەرشانی هەموو ڕۆژی کێڵگەر خۆی مەبەست لێی چیە کاک هیوا؟ ڕۆژی کێڵگە ڕاستی مەبەست ئەوەیە کە ئەو ئەو پێگە زانستیەتی کە لەگەڵ جوتیارانە هەوڵ بین ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە زیاد بکەین، ئاڵوگۆڕی ئەو زانستیانە بکەین لە بەینی ئێمە و جوتیاران و هەروەها مامۆستایانی زانکۆ پەیمانگاکان کە بتوانین بتوانین کاریگەری بکەین لەسەر ئەوەی کە ئاسایشی خۆراک و بەرهەمی کشتوکاڵیمان زیاد بکێت و بۆ نەوەی خۆمان و نەوەی داهاتوشمان. کاک هیوا کاک بۆیە هاتمە لامەوە دەنگم باش ناکا من کە لە تراکتۆرەکە دابەزیم پێم وایە بە مایکەکەی پشتم کەوتووە تا بۆم چاکەن لەگەڵ لانەیە بەردەوام باشە باشە با بێینە لای کاک ئەریڤان کاک ئەریڤان تۆش زۆر بەخێر بێی گلەیەکەمان لە کاک هیوا کرد وتمان بۆ بە جلی کوردیەوە ناتوو بەخوا ڕاستی تۆش یەکەم تۆش کەواتە هەمان کێشەی کاک هیوا وەیە وەنیە ڕۆژانە بە جلی کوردیەوە لەناو ئەمانەیان ئەمڕۆ وتوتانە با جیاوازتر بێت. ڕاستەکەی ڕاستەکەی پێشەکی سوپاس بۆ بەڕێزتان سوپاس بۆ بەرنامە جوانەکەتان سوپاسی شاشەکەتانەکەین کە بەو شێوەیە ڕۆژی کێڵگەی ئێمەتان نرخاند جێگەی ڕێزە زۆر سپاستان زۆر سپاس بێگومان بیرمان نەچێ ئەمڕۆ ئەم ڕۆژە بە سپۆنسەری میدیای دەزگای میدیای کورساتە بێ بۆیە بینەرە خۆشەویستەکانمان زۆرێک لە کار و چالاکیەکانی ئەم ڕۆژە لە شاشە ڕەنگینەکەی کورساتەوە بینن کاک ئەریڤان باسێکی ئەوم بۆ بکە با بزانم بۆ نمونە ساڵانە کە ئەم ڕۆژە ئەکرێتەوە ئێوە چۆن ئەتانەوێ هەر ساڵە و بە شێوازێکی جیاواز گرنگی باشتر و زیاتر بە بەروبوومە کشتوکاڵێکان بن چۆن کار لەسەر ئەم بابەتە ئەکەن؟ بەڵێ ڕۆژی کێڵگەی خۆی ڕۆژێکە تایبەتە بەو کار و چالاکیانەی کە لە بەڕێوەبەرایەتیەکەی ئێمە ئەنجام ئەدرێ چۆن بیگەێنین بە جوتیاران چۆن بیگەێنین بە کادرە هەم زانستیەکان و هەم جوتیارە بەڕێزەکانیش ئێمە بەردەوام ئەو چالاکیانەی کە ئەیکەین ئەو کارانەی کە جێبەجێکەین هەمیشە بەدوای شتی تازە ئەگەڕێین چونکە ئێمە ڕۆژانە لەسەر بەربوومەکان کێشەمان بۆ دروست ئەبێ نەخۆشی تازە دێتە کایەوە کێشەی تازە دروست بۆ ئەمساڵ هیچ جۆرە نەخۆشیکی تازە هەیە کە ساڵانی ڕابردوو نەبووبێ؟ سوپاس بۆخوا ئەمساڵ یەکێکە لەو ساڵانەی کە تا ئێستا تا ئەم ساتەی کە من قسەی تیاکەم ڕێژەی نەخۆشی زۆر کەمە ئەتوانم بڵێم شتێک نییە کە لە ئاستێکا بێ کە پێویست کا باسی کەی هەتا ئێستا هیچ شتێکی وانە تەنانەت ئەوەی کە هەیە و جێگەی باس بێ گۆڕانی کەشوهوای ناوچەکەیە ئەویش وەک لای بەڕێزتان ئاشکرایە گۆڕانی کەشوهوا تەنیا ناوچەکەی ئێمە نییە. زۆر زۆر بەرکەوتووە لەو گۆڕانی کەشوهەوایە کاک. بەڵێ بەڵێ بە تایبەت بە تایبەت ئەو ناوچانەی بە شێوەیەکی گشتی ڕێژەی باران وەکو ئاشکرایە ڕێژەیەکی کەمی هەبوو ئەمساڵ. ئەوە تا کەی نەبارێ کێشەمان نییە؟ یانی کێشەمان ئێستا هەیە وایە؟ سێ ئەگەر زیاتر بۆ ڕوون کەمەوە هەندێک کێڵگەی گەنم هەیە ئێستا ئەم ساتە هیچ کێشەیەکی نییە. تا ئەم ساتە هیچ کێشەی نییە. هیچ کێشەیەکی نییە و ئەگەر نەشبارێ هیچ کێشەیەک هیچ کێشەیەک نابێ و چونکە دەنکە گەنمەکان ئیتر لە پێگەیشتنە. بۆ ئەڵێی هەندێک کێڵگەی گەنم هەندێک کێڵگە هەیە کە فەوتاوە تەنانەت ئەگەر لە ئێستەوە. چەند بارانی تریش ببارێ ئەو تازە کۆتایی پێ هاتووە. هەندێک کێڵگەی کەمان هەیە کە هەر لە چەند ڕۆژی پێشووەوە بڵێن بەداخەوە فەوتاون و کۆتایان پێ هاتووە تەنانەت هەنێک جوتیار هەیە هەر زەویەکەی کێڵاوەتەوە هەر کێڵاوێتەوە. کاک هیوا ئەم توێژینەوانەی کە لە بەڕێوەبەرایەتی توێژینەوەی کشتوکاڵی سلێمانی کرێ بە هاوکاری زانکۆی سلێمانی بەشی کشتوکاڵە یان چۆن چۆن نا نا ئەوەی ڕاستی جیاوازە نا هەردووکمان جاری وای بەشدارە بین جا ئێمە کادری بەهێزمان هەیە هەم لە دکتۆرامان هەیە ماستەرمان هەیە بەکالۆرسیان هەموویان ئیختیساسیان وەرگرتووە لەو بوارەی خۆیانە. با بڵێین تەقریبەن 20 ساڵە 21 ساڵە 25 ساڵە ئیش لەو بوارەیە ئەکات یعنی خەبیر بۆ چۆن وەکو ئێوە ئیشەکەی خۆتان خەبیرن تایە چیەکەن و چی ناکەن ئەمانیش بە هەمان شێوە توێژینەوەکانیان خەبیر بوون تایە لەگەڵ ئەوەشدا بۆ ئەوەی ئیشەکەمان چاک بێ و مسۆگەر بێ و پاک و تەمیز بێت و هیچ گێر و کێشە و مەشاکیلێکمان نەبێت لە هەمان کاتە پەیمانگاکان یا زانکۆکان مامۆستایان و دکتۆراکانی ئەوانیشان تێکەڵەکەین و بۆ ئەوی بە شێوەیەکی paper و جوان بڵاو بکرێتەوە و هەم لە ڕووی جیهانیەوە ئیسفادەی لێ بکرێت و هەم لە ڕووی فەلاحەکانیشمانەوە کە بدرێت بە ڕێنمایی ڕێنمایی بڵاوی کاتەوە بڵێین ئەم ئیشانەمان هەیە. واتە وەکو تاقیگەیەک ئەتوانن ئەم ناوەندە بەکار بێنن؟ بەڵێ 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 بە تەئکید ئێمە هەم تاقیگەشمان هەیە هەم وەکو citation و ئینمان نییە ڕاستی گۆڤارمان نییە بڵێین گۆڤاری بڵاوەکەینەوە بەڵام ئێمە گۆڤارە جیهانیەکان بەکارەهێنین و ئەیاننێرین بۆیان و بڵاویەکەنەوە بۆمان. باشە کاک هیوا سوودی ئەم توێژینەوانەی کە ئێوە ساڵانە لە ڕۆژی کێڵگەیە بڵاویەکەنەوە چ سوودێکی هەیە بەتایبەتر ئەمەوێ بۆ جوتیاران جوتیاران چۆن ئەتوانن سوود لە توێژینەوەکان وەرگرن؟ خۆی ڕۆژی کێڵگەی کۆمەڵێک ئامانجی هەیە یەکێ لەو ئامانجە ئەوەیە کە ئەو پەیوەندی کۆمەڵایەتی کە لە بینی ئێمە و جوتیارانە زیاتر بەهێز بێت پەیوەندی زیاتر بێت لەگەڵ ئەوەیە دووهەمیشیان هێنانی جوتیاران لێرەن. بەڵێ ئەمڕۆ جوتیاران یەن بۆ ئێرە بۆ حەقل خۆیان توێژینەوەکان ئەبینن گەنمەکان ئەبینن بەدەر لە گەن پاقلەمان هەیە نۆکمان هەیە هەمووی ئەبینن خۆیان هەڵیەبژێرن ئایا کام گەنمەمان پێ باشە کام سیفاتەمان پێ باشە تەنانەت خۆمان پرسیاریان لێ ئەکەین چیتان بەدڵە چیتان بەدڵ هەموو نیە جوتیارێک یە یان جوتیارە نمونەیەکان هەندێک جار ئەم نازناوەشمان هەیە لە پرسیارەکەت جوانە ڕاستی پرسی کۆمەڵێک جوتیاری نمونەییمان هەیە لە لە چوارچێوەی سلێمانیە لە سنووری سلێمانیە کە جێگەی ئیعتیماد و شانازی ئێمەن بەڕاستی جاری وایە ئێمە فریای ئەوە ناکەوین ئەم گەنمانە تەوەسوعی پێ بکەین بڵاوی کەینەوە کەمە مەجبورین یەک دوو فەلاح تاخڵی ئەم ئیشانە بکەین کە جێگەی متمانەی ئێمەن زۆر بە جوانی زۆر بە ڕێک و پێکی بە هەموو شێوەیەک پەرەی پێ ئەدا بە گەنمەکەی پاک و تەمیز ڕای ئەگرێت حرەسیاتی بۆ ئەگرێت چوار نایەڵێ هیچ شتێکی تێ بچێت ئەنجا لێی وەرەگرینەوە بەڵێ ئەمە ئەو ئیشەکانە زۆر باشە دەستان خۆش بێ کاک گەریڤان بە شێوازێکی گشتی ئەمساڵ ئاستی بەروبوومی گەنم بە گشتی چۆنە لە چ ئاستێکدایە بە ڕای بەڕێزتان؟ بەڵێ ئەمساڵ وەکو ڕوونە ساڵێکی لەبار نابێ بۆ گەنم هەرچەند ساڵ پار ساڵێکی گەنم گەنم پێویستی بە چ جۆرە ژینگەیەکە چ کەش و هەوایەکەواڵی لەبار نابێ هەرچەند پار ساڵیش هەر ژینگەیەکی زۆر لەبار نەبوو بۆ گەنم ڕاستە بەڵام ڕێژەی ئەم ساڵ بە نزیکی 50% لە چاو پارا دابەزێت. بەداخەوە. بەداخەوە زۆر بەداخەوە بەڵام ئەوەش. مەبەست پەیوەندی بە کەشوهەواوە؟ بەڵێ تەنها پەیوەندی سەرەکیەکەمان ڕێژەی کەمی بارانە لەبەرەوەی هەندێک ناوچە ئەو بارانەی کە ئێستا تۆ لە سلێمانی ئەیبینی بارانبارینی ئەمساڵ زۆر تایبەت بوو یعنی من سەردانی کێڵگەم کردووە یعنی دوو کێڵگە فەرقی بەینیان بە سەیارە نیو سەعاتە نیو کاژمێرە بەس یەکێکیان بە تەواوی فەوتاوە یەکێکیان هیچ کێشەیەکی نییە. باشە ئەگەر وەکو ئەمە بێ ئێمە ئاوا بە چاو زۆر جوانی بینین ئەمە ئەم گەرمە بەرهەمی توێژینەوە ئەم گەرمەی کە لە پشتمانەوە ئێستا باسی کرد ئەمە یەکێکە لەو بنە تۆوە تازانەی کە لە بەڕێوەبەرایەتی توێژینەوەی کشتوکاڵی سلێمانی بەرەم هاتووە ئەمە گەنمەکە ئەمە ناوی بەکرەجۆ دووە بەکرەجۆ دوو ئەم سنفە ئەمە ئەمە بەڵێ بە دڵنیایەوە ئەمە بووە بە خەڵکی ئێرە و خەڵکی ئێرەیە بڵێن تۆوەکە لە کوێوە هێنرا؟ تۆوەکە ئێمە کە بیدایەت کە داخڵە بێت تۆوەکە ئەهێنین سنف نییە چەند دەنکێکە چەند غرامێکە وەکو سەرچاوەی تۆ وەکو سەرچاوەی تۆوە ئێمە ئەبێ پەروەردەی کەین لە دوای تەقریبەن سێ بۆ شەش ساڵێک ئێمە کاری لەسەرەکەین تا ئەیکەین بە سنفێک کە ئاو بەو شێوەی کە ئەیبینی ئێستا ئەوە یەکەم ساڵێتی ئەکەوێتە بەر دەستی جوتیاران، یەکێکە لەو بنەتۆوانەی کە جێگەی خۆشحاڵیە کە. ژینگەی بۆ دیاری ئەکرێ، بۆ نمونە ئەم گەنمە لە چ ناوچەیەکی هەرێمی کوردستاندا بچێنرێت بەرهەمی باشە بەڵێ ئێمە کە ئەڵێین کاری لەسەرەکەین ئەو ماوەی سێ تا پێنج یا شەش ساڵە کارەکانی ئێمە ئەوەیە کۆمەڵێک داتای زانستی لێ وەرەگری لە چەند ناوچەیەکی جیاواز لە چەند کەشوهەوایەکی جیاواز. جا ئەو کەش و هەوایانە مەسەلەن ساڵی وایە باران باشە ساڵی وا هەیە باران کەمە ساڵی وا هەیە. کەشوهەوای ئێمە تایبەتە، جاری وا لە مانگی یەکا ئێمە بەستنێکی زۆر وشکمان هەیە، ئەشی بەستێ و بارانیش نابارێ. بەڵێ. لە مانگی چوارە جاری وایە وشکی و گەرمێکی زۆرمان هەیە و بارانیش نییە. ئەمانە ئەم قۆناغانە هەمووی تێپەڕێنێ. بۆیە بنەتۆوەکانی ئێمە کە ئەگاتە دەستی جووتیاران، ئەتوانم بڵێم 98% جووتیاران لێی ڕازین، چونکە ئەم قۆناغی کەش و هەوانە و گۆڕانانەی لە ناوچەکانی خۆمان ئەبینین تێپەڕێ ئەنجا گاتە زۆر باشە کاک هیوا ئەو سەرجەم ئەو توێژینەوانەی کە ئەمساڵ ئەنجام دراوە هیچ توێژینەوەیەک هەیە کە دەرئەنجامەکەی دەرەنجامێکی زۆر دڵخۆشکەر بوو بێ شتێکی تازە بێت ئێمە بتوانین وەکو هەرێمی کوردستان چونکە زانین خاکێکی بەپیتمان هەیە بتوانین لە ڕێگای ئەم توێژینەوانەوە بەروبوومی کشتوکاڵی زۆر زیاتر بکەین. بەڵێ بە خۆشحاڵیەوە وەکو مژدەیەک بڵێین بە جوتیارانی ناوچەکەمانی بدەین، ڕاستی ئێمە بەدەر لە بەکرەجۆدوو کە ئێستا ئەمە لە پشتمانەوە هەیە ئەم کێڵگەی کە هەمانە، ئەمە خۆشحاڵیە بۆ شاری سلێمانی بۆ سنووری سلێمانی کە ئەم جۆرە کە لەگەڵ کەش و هەوای ژینگەی مەنتیقەکەمانە گونجاوە. هەم کاریگەری خۆڵبارین و ئەوانەی کەمتر لەسەرە بێ هەم لەگەڵ لە ڕووی ئافاتیشەوە لەخوا بەزیا بێ زۆر زۆر بێ کێشە بووە و هیچ ئافاتێکی توش نەبووە ئەمە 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 بەڵێ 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 ئەوانەی دەرەوە نا نا ئەوان ئەوانەی دەرەوە بە کەڵک نایە من هەمیشە ڕێنمایی وەکو ڕێنمایی جوتیاران بکەم بە هیچ کاتێک لەگەڵ ئەوەیان نیم جوتیار بچێت لە دەرەوە تۆو بێنێت چونکە ئەو توانەی ئێمە کاک ئەریڤانیش دەستی خۆش بێت ئیشارەتی بەو کاتەیا کە تقریبەن پێنج شەش ساڵ لێرە ئێمە توێژینەوەی لەسەرەکەین ئایا لەگەڵ ئەو ژینگەیەمانە گونجێ یان ناگونجێت ئنجا ئەدرێتە دەست فەلاح ئەڵێن فەلاح فەرموو جوتیارانی بەڕێز ئەمە ئەم گەمنەمان هەیە ئیسفادەی لێ ئەکەن ئەمە هەم لە ڕووی quality و هەم لە ڕووی چەندایەتیەوە. لەوانیش هەر چاودێری ئەوانیش ئەکرێ. ئەوانەی ئەوان ئەوانەی ئەوانەی کە لە دەرەوەی وڵات هێنەری گەورەترین کێشەمان ئەوەیە لەوە چێ کاک ئەریڤانیش ئیشارەتی پێ بدات تەنها یەک ساڵ لەوەچێ ئینتاجی باشمان بداتێ یەک ساڵ بۆ ساڵی دووەم گەورەترین کێشەیە بێ ئینتاجی کەمە بێتەوە کە ئەمەش بارگرانیەکە بۆ جوتیار لەبەرەوەی لەبەر ئەوەی ئێمە سنفەکەی نازانین جۆرەکەی نازانین لە کوێوە هاتووە ئایا لەگەڵ ئاوهوای گونجاوی ئێمە ئەگونجێت وەکو ئەوانەی خۆمان نییە ئێمە پێ شەش ساڵ توێژینەوەی لەسەرەکەین و لەگەڵ بەرهەمەکانی ناوخۆ با بڵێین مقاڕەنەیە ئەکەین. بزانین ئایا جیاوازەکەی چیە و چی نیە باش نیە ئنجارەکانێ ئێستا بەدەر لەوەی کە ئەو هەموو کاتەی پێچووە ئەمە ئەم گەنمە ئەنێرێتەوە بۆ بەغا بۆ پەسەندکردنی بنەتۆی بەغا لەوێ ئایا پەسەند دەکرێ یان نا ئەوانیش توێژینەوەی لەسەرەکەن کە زیانیان لە ڕووی شیکاری و لە ڕووی بەرهەم و لە ڕووی quality ەوە ئەوانە تەواو بوو ئەنجا ئەیگێڕنەوە بۆ ئێمە شەهادەیەنێ بەڵێ کاکە گیان ئەمە دەرچووە ئیسفادەی لێ ئەکرێت ئەتوانن تەوزیع ئەکەن بەسەر جوتیارەکانا. باشە کەواتە کاک هیوا ئەتوانین بڵێین ئەم بابەتەی کە بەڕێزت باست لێوە کرد هەنگاونانێکی جدیە بۆ پاراستن و زامنکردنی ئاسایشی خۆراک؟ بەڵێ بە تەئکید هەمیشە هەوڵی ئەوەمان داوە ئێمە لە توێژینەوەکانمانا گوتم مژدەیەکیش بەم بە جوتیاران ئێمە سێ توێژ سێ تەرزی کەشمان لە خوا بەزیا بێ کە بۆ ئەمساڵ شەهادەیان وەرگرتووە تەسدیق کراون یەکێک لەوانە توێژینەوە چوارە سلێمانی شەشە سلێمانی دێ هەر بە ناوی شاری سلێمانیەوە ئەمانش هەر ئەمش هەر گەنمن و خۆشبەختانە من هەموو جارێ دەستخۆشی لە باشە بۆ زۆرێک لە توێژینەوەکان هەر لەسەر گەنمە کاک هیوا؟ لەبەرئەوەی گەنم ویستم لە چوارچێوەی قسەکانما گەنم وەکو هەم سیاسیە هەم ئابووریە هەم قوتی خەڵکە ئەمە کۆی ئەکاتەوە ئەیکات بە چی ئەکەڵێ ئەمە ئاسایشی خۆراکە ئەمە بۆیە زیاتر ئیش لەسەر گەنمەکەی نەخێر ناکرێت بە هیچ شێوەیەک ناتوانین بۆ هیچ بەرهەمێکی تر ناتوانین پشتی لێ بکەین. باشە کاک ئەریڤان هەر باسی گەنمەکەین خۆ جۆش لە پاڵیاتی وانە بەرهەمی جۆمان چۆنە ئێمە؟ ئێمە وەکو توێژینەوەی کشتتوکاڵی زۆرێک لە بەروبوومەکانمان هەیە هەر ئەمەی کە لە بەرچاوتان ئەیبینی ئەتوانین بڵێین دە تا پانزە نەوع جۆر بەروبوومی تایە بەڵام ئەگەر ڕوونکردنەوەیەک لەسەر ئەو قسەی جەنابتان بەم بۆچی گەنم وای لێ هاتووە کاک هیوا ئاماژەی پێ ئابووریە سیاسیە تجاریە ئێمە فەلاح جوتیار کە کێڵگەیەک چاندنی بۆکە چاوەڕێی ئیسیفادەیە پێویستە سوودمەند بێ گەنمیش یەکێکە لەو بەربوومانەی کە حکوومەتی هەرێمیش و حکوومەتی فیدراڵیش بە هاوکاری کار کاریان لەسەر کردووە بۆ وەرگرتنەوەی لێرە بەم شێوازە وەرگرتنەوە جوتیارەکان بە شێوەیەکی باش سوودمەند دەبن. بۆیە زۆربەی کێڵگەکان بۆ گەنم بەکاریەت بۆیە زۆربەی کێڵگان بۆ گەنم بەکاریە لەبەر ئەوە ئەگینا مەسەلەن بەر من حەزەکەم یەک ڕوونکردنەوەتان بەمێ ئێمە هەر لەم کێڵگەیەوە هەر نینە جۆرێک گەنممان هەیە هەر گەنمە بەس پێڵێن گەنمی ساوەر. جۆرێک گەنممان هەیە هەر پێڵن گەنمی ساوەر. باشە. یەکێکە لە هەر بەروبوومە ستراتیجییەکان. هەندێک جار لە بۆڕسە جیهانییەکانا نرخی دایم بەرزترە. نەک بڵێم هەندێک جار زۆربەی جار. ساوەر و گەنمی کاکرێ بە ئارد جیاوازە. بەڵێ ئەمە گەنمی ئاردە. ئەمە گەنمی ئاردە. ئەمە گەنمی ئاردە. لەسەرەوە هەمانە گەنمی ساوەری پێڵێن بۆ ساوەر و بۆ مەعکەرۆنی و بۆ جۆرێک لە شتەکانی سەمون و ئەوانە بەکاریە. ئەمێ باسی ئەوە بۆ بکەم ئەوە هەر گەنمە کە تۆ ئێستا تۆ سەیری کەی لەوە چێ هەر جیاشی نەکەیتەوە بەس سەیرەکەی جوتیار ئەوە ناکا بۆچی ئەم جۆرە لە silo وەرەگیرێت و بۆ ئارد بەکاری و حکومەت پاڵپشتی ئەکا بەڵام ئەو جۆرەیان ناکرێت بۆیە من لەم بەرنامەی بەڕێزتانەوە حەزەکەم ئەو پەیامە بگەیەنم کە کار بکرێت لەسەر ئەو کارەی کە بۆ گەنمی نان ئەکرێ بۆ گەنمی ساوەریش جێبەجێ بکرێ حکومەت پاڵپشتی بکا و بتوانێ وەربگیرێتەوە بتوانێ کە چۆن ئێمە چۆن ئەتوانین ئاوا بەرهەمی بنەتۆوی گەنمی نانمان هەبێ ئەتوانین بەرهەمی بنەتۆوی گەنمی ساوەریشمان هەبێ. خەڵک ئێستا ڕێجیمی شەکاو و پەنا باتە بەڵێ ئێستا ساوەر و وایە. بەڵێ بەڵێ ئێستا لە ڕووە تەندروستیەکەوە. نیانە جۆیەکەش خۆ لەولاوە بوەستێ. لە ڕووە تەندروستیەکەوە ئەوەیە. لە بازاڕا ئەچی ئەڵێی نانێکی جۆمان بەرێ هەر خۆیان ئەڵێ وەڵای کاکە جۆی ئەسڵ نیە. بەڵێ بەڵێ ئاخر گرانە. ئەڵێ نانی جۆ زۆر گەورە ناکرێ. جا بۆیە جوابی پرسیارەکەی بەڕێزتان بەمەوە. بەڵێ بەرهەمی جۆمان هەیە، گەنمی ساوەرمان هەیە، بەروبوومی ئالیکمان هەیە، کۆمەڵێک بەزالیا و هورتمانمان هەیە، بەڵام جووتیار زۆر نایە بەدەمتەوە، کێڵگەکانی داگیر ناکا بەوە، ئەو ئەیەوێ سوودمەند بێ، لەبەر ئەوە بۆیە گەنمەکە بووە بە بەروبوومێکی ستراتیجی. زۆر باشە دەستتان خۆش بێت. کاک هیوا بە شێوازێکی گشتی ئەو چالاکیانەی کە ئەمڕۆ لە ڕۆژی کێڵگایە لێرە بەڕێوە چێ تاوی چالاکیەکان خۆی لە چیا بینێتەوە چۆن ئێوە هەوڵی ئەوایەن بۆ ساڵی ئایندە تەواوی ئەو بەروبوومانەی کە ئەگەرچی ئەم ساڵ کەم بێ ئیشەڵا ساڵی ئایندە کەش و هەواکە لەبار بێ بۆ زۆرێک لە بەروبوومە کشتوکاڵەکان چۆن ئەتانەوێ بەروبوومەکان زیاد بکەن ئەمڕۆ چالاکیەکان لەم نێوەندایە چی ئەبێ؟ ئەوەی ڕاستی بێ ئێمە پێنج وێستگەی کەشمان هەیە بەدەر لەم وێستگەی بەکرەجۆ پێنج وەرەمان هەیە وێستگەمان هەیە وێستگەکانی با بڵێین کانی پانکە بازیان گرجان زڕگوێز چەمچەماڵ ئەم ساڵ ئێمە هەموو ناکرێ هەموو ساڵێ بکەین بە گەنم بە گەنم بە گەنم ئێمە ساڵ ئەیکەین ساڵێ نایکەین ساڵێ باشە ئەو بۆ ئەڵێن ئەبێ هەموو ساڵە گەنم نەبێ ئەو زەویە نا ئەو زەویە تووشی چیە بێ تووشی فەوتانە بێ ئەو ماواد و عنسوڕەی کە لە ناو خاکەکە هەیە با بڵێین تەجهیز نابێ بۆ ئەو نەباتە ئەو ئەمە یەک دوو دوورخستنەوەی ئافاتەکان بە تایبەتی نەخۆشیەکان یەکێک لە هۆکارانی کە ئەمانەیە کە ئەو نەخۆشیانە بڵاو کەینەوە ئەوەیە کە ساڵێک بیتێکی دو ساڵێک نیکەیت ئەمە وای لەکە بەهۆی ئەو ژینگەی کە هەمانەوە بۆی ئەو سەرما و گەرما و کە لەو خاکەیات واتە ئەو ساڵێک کە تەنێکی هیچ بەروبوومێکی تری تیا نەچێنی یاخود نا هیچی تیا یا ئەتوانی بیکەی بە نۆکێک بە شتێک بۆ ئەگەر بیکەی بە نۆک پاقلەمەنیەکان زۆر زۆر باشە لە بەرەوەی نایترۆجینی ناو خاکەکەمان زیا ئەکات بەڵێ زانستیە و زۆر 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 باشتریشە لە هەموومان دنیادا وایە بەڵام فەلاحی ئێمە جاری وایە هەمیشە بیر لە قازانج دەکاتەوە. ئێمە هەمیشە تەوسیەی ئەوەیان ئەکەین کە کەمترین سەماد بەکار بهێنن. بەڵام ئەوان چیە ئەم ساڵی کەن بەکەن ساڵێکی تریش هەیکە بۆچی لەبەر ئەوەی حکومەت دەعمیان ئەکات پارێکی باشی بۆ ئەکات. تێگەی کە مادەم پارێکی باشی کا هەمیشە فەلاح چاوی لەوە هەیە کە بەرهەمی هەبێت. ئەم بەرهەمینە چیە سەمادی زیاتر بەکارەهێنێت. کە سەمادی زیاتری بەکارهێنا تووشی پیسبوونی ژینگەمان هەیە کە یەکێک لەوانە سەرچاوەکانی ئاوی ژێر زەویە هەمووی تووشی پیسبوون ئەبێت و تووشی pollution ئەبێت. باشە کاک هیوا ئەو توێژینەوانەی کە کراوە هیچ توێژینەوەیەک هەیە کە باس لە سوود یاخود زیانی کێڵان بکات بۆ بەروبوومە کشتوکاڵیەکان یاخود بۆ خاکی کە ئەتەوێ بیکێڵی؟ لە ڕووی زانستیەوە ئەگەر باسی کێڵان کەین کاک کاک بەرزان مامۆستا بەرزان ئەوە توانی قسەی لەسەر ئەو مەوزوعە کات بەس هینێکی بەڵێ بێگومان بەڵام بۆیە ئەو پرسیارەم لە بەڕێزت ئەتوانین کرد. ئێمە ئەتوانین بەبێ کێڵانیش گەنم بچێنین بەبێ کێڵان هەر بازیرەکە ئەهێنین و ئەیکەینە ناوی و بیکێڵین بەڵام ئەمە لە ناو فەلاحە تۆزێک تا تێیان ئەگەیەنرێت و تا با بڵێین بە شێوەیەکی زانستی فێریان ئەکرێت زۆری پێ ئەچێت ئەمە بەهۆی ئەو ئیمکانیاتە کەمیش کە خۆمان هەمانە ڕاستی ئەو ئیمکانیاتێکی زۆر زۆرمان نییە بڵێین وەڵا ئیمکانیاتمان هەیە هەموو شتێک ئۆکەیە نا ئێمەش تووشی جارێ کەم و کوڕیە بین ناتوانین ئەو پەیامە بگەێنین بە جوتیاران بەڵام ئەتوانین لە ڕێی با بڵێین ئیعلامەوە ئەتوانین ئەو پەیامە بگەێنین لە ڕووی بەبێ کێڵانیش ئەتوانین ئەو ئیشە بکەین. زۆر باشە کاک ئەریڤان دواین پرسیار بۆ جەنابیشت ئێمە ئەڵێ ساڵ بە ساڵ خۆزگەم بە پار لە کوردەواری هەمیشە وا وترێ بۆ بەرهەمە دانەوێڵەکانی خۆشمان وایە یان نەخێر ئەتوانم بڵێم ئیشەڵا دوو ساڵی تر. Perfect ئەبی. ئەتوانم بڵێم نا ئیشەڵا وا نابێت ساڵ بە ساڵ خۆزگە و بە پار ڕاستە ئەو قسەیە هەیە هەندێک جار ئەڵێی پار باشتر بوو بەڵام لە ڕووی کەش و هەوا و بەرهەمی گەنمەوە نا شەر نییە جاری وایە دوو ساڵ خراپە بەس دوو ساڵی کەش باشە یعنی ئەکەوێتە سەر جۆری کەش و هەواکە ڕێژەی باران بارینەکە مەرج نییە بڵێی پار خراپ بووە ساڵی تر خراپترە بێ خراپترە بێ نەخێر ئێمە ساڵ چەند ساڵمان هەبووە خراپ بووە بەرهەمی باش نەبووە ساڵی وا هەیە بارانیش زۆرە ڕێژەی بارانیش زۆرە بەس بەرهەم کەمە چونکە ڕێژەی بارانەکە چۆنیەتی بارانەکە کاتی بارانەکە لەگەڵ قۆناغی ئەوان گەنمەکان بڵین هەمووی کاریگەری خۆی هەیە جاری وایە 500 ملیم باران ئەبارێ و بەرهەمیش باش نییە. زۆر باشە ساغبوونەوەی بەروبوومی گەنم بەس تایبەتتر ئەمە چۆنە لە لای جوتیاران چونکە ڕەنگە زۆر کات جوتیار کێشەی ئەوەی هەبێ کە هەر بەروبوومێکی تر بەرهەمێنێ ئەڵێ ناتوانم بە بازاڕی بکەم بۆم ساغ نابێتەوە بە باشی بەڵێ بۆ گەنم چۆنە؟ بۆ گەنم یەکێک لەو هۆکارانەی کە وای کردووە هەر وەکو بەڕێزت فەرمووت هەر گەنم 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 یەکێک لەو هۆکارانە ئەوەیە کە وەرگرتنەوەیەکێتی لەلایەن سایلۆکانەوە یانی تا ئەم چەند ساڵەی پێشوو کە ئەم بە سعری پاڵپشتی هەندێک جار ئەدرێ بە جووتیاران و دوایش بە سعرێکی باش سایلۆکان وەریەگرینەوە بەڵێ ئەمە جوتیار زۆر لێ سوودمەند بووە بۆیە هەمیشە هەوڵی ئەوەیان کێڵگەکانیان بەگەنم بۆ ساغکردنەوەی بەروبووم لە گەنمە ئەتوانم بڵێم ئێستا لە هەمویان باشترە هەندێک جار گلەی هەیە کە فعلەن کەم وەرئەگیرێتەوە ڕێژەیەکی زۆری هەیە فەلاحەکە کەمی وەرەگرێتەوە ئەم گلەیە هەرەبێ بەڵێ گلەیەکەش لە جێی خۆیەتی بەڵام لە هەموو بەربوومەکانی تر بۆ جوتیار زۆر باشە دەستان خۆش بێت. پرسیارێکی لێکەم ئەگەر یەکێک لە هاوڕێیانی کامێرەمانم ئەم گروپەم پیشان با کە هاتوونەتە نێو یەکێک لە گەنمەکانەوە ئەمانە بەردەوام ئاوا خوێنکار و ئەو کەسانی جوتیارن و ئەوانە لەلایەن بەڕێوەبەرایەتیی ئاوە ڕێنماییان نەکرێ بەڵێ. پۆڵێنەکانیان پیشان نەدرێ ڕوون یانی ئەم ناوەڕۆکی ئەم توێژینەوانە لە دنیای زۆر جار ئەڵێن هەندێک توێژینەوە نهێنیش ئەکرێ تا دەرەنجامەکەی دەرنەکرێ. ئێوە لە ناوەڕاستی توێژینەوەکان ئاوا شتیان بۆ ڕوون نەکرێتەوە؟ بەڵێ بە تەئکید، بەڵێ بە تەئکید. ئەمە یەکێکە لە تەلەبەکانی با بڵێین خوێندکارەکانی کۆلێجی کشتوکاڵ. ڕاستی پێیان ڕاگەیاندین بوایە هەفتەی پێشوو بهاتنایە، بەڵام بەهۆی چەند هۆکارێکەوە دواکەوتن، گوتمان تازە وەرن ڕۆژی کێڵ خۆتای خۆیان بوو خستویانە تا ئەم ڕۆژە. سپاسی مامۆستا بەختیاریش ئەکەم بەڕاستی کە ئەم ئەم ساڵ تەقاوت بووە گوتمان گوتمان حەزەکەین بەردەوام بیت و بیت ئەم دەرسیان ئەم وانەیان بۆ شەرحکەیت کە وابزانم لە ڕووی weed control ە ئەو گژوگیایانەی کە هەمانە چۆن کۆنتترۆلی ئەەکەیت ئەوە یەکێکە لەو ڕێگایانە کە بۆ شێوە بۆیان شەرحکاتوە. زۆر باشە دەستان خۆش بێت سوپاس بۆ یەک لە بەڕێزان هیوا بایز بەڕێوبەری توێژینەوەی کشتوکاڵی سلێمانی هەروا بەڕێز ئەریڤان جەلیل لێپرسراوی بەروبوومی کێڵگەی گەنم و جۆ سوپاس بۆ تەواوی زانیاریەکانتان. ماندوومان کردن دەست خۆش. سوپاس بۆ بەڕێزیشتان. زۆر سوپاس. بەڵێ خۆشەویستان ئێمە بەردەوام ئەبین. ڕاستە ئاری بگومان وەکو میوانەکانمان باسیان لێوە کرد لە ڕۆژی کێڵگەیە جوتیارە ئەزیزەکانیش ئەتوانن ئەوان بێن و سوود لە دەرئەنجامی ئەو توێژینەوانە وەرگرن کە توێژەرە بەڕێزەکان ئەنجامیان ناوە چونکە هەمیشە و بە بەردەوام هەوڵەکان چڕەکرێتەوە بۆ ئەوەی بەروبوومی کشتوکاڵی لە هەرێمی کوردستاندا زیاد بکات لەبری ئەوەی پەنا بەرین بۆ ئەوەی هەر بەروبوومێک لە وڵاتانی دەرەوە بهێنرێتە ناو هەرێمی کوردستانەوە ئێمە ئەم کارە پێچەوانەکەینەوە بێگومان بۆ ئەمەش پێویستمان بە توێژەرە بەڕێزەکانە لەم نێوەندە توێژینەوەی جۆراوجۆر بکەن بۆ ئەوەی ئاستی بەروبوومەکانمان باش بێت زوو زوو ژواکەڵی وەرە ئەم لا بۆ شوێنەکەی خۆم زۆر پرۆفیلی لاو نیویە لایەکی دەدەم چاو دەر بەڵێ خۆشەویستان ئێمە لە بەکرە جۆین بێگومان بەکرەجۆ هەم کۆلێژی کشتوکاڵی تایە زۆر دوور نییە لێمانەوە کەوێت ئەم دەسەمانەوە واتە ئەوانی کە ئەچنە بەشەکانی کشتوکاڵەوە ئەو چانسەشیان هەیە کە ئاوها دێن بۆ خۆیان هاوشێوەی ئەو پۆلە خوێندکاری کە ئێستا لە ڕێگەی مامۆستایەکی زانکۆوە زانیاریان پێ بەخشرێت بێن لێرە بۆ خۆیان هەم ئاگاداری توێژینەوە هەم توێژینەوە بکەن کاکی وا باسی کرد بەڕێوەبەری کشتوکاڵی بەڕێوەبەرایەتی توێژینەوەی کشتوکاڵی سلێمانی وتی ئێمە تاقیگەشمان هەیە واتە تۆ توانیت بێ لە تاقیەکان سوود ببینی لەبەرەوە زۆر گەشببینین بەوەی کە لە بەشە کشتوکاڵیەکان بە شێوازی پراکتیکی و کرداری توێژینەوە زانستیەکان سەرەخسێ ئەمە یەکێکە لەو بابەتانەی کە زۆر دڵی ئێمە و جوتیاران و هاوڵاتیانی هەرێمی کوردستان خۆش ڕاستە ئاری بێگومان. گۆڕانی کەش و هەوا لە دەسەڵاتی دەستی مرۆڤایەتیان نییە بۆیە گرنگە بەڵام ئەوەی کە لە دەسەڵاتی ئێمە ئەوەیە کە ئێمە بتوانین خۆمان بگونجێنین لەگەڵ تەواوی ئەو گۆڕانکاریانەی کە لە نێو کەش و هەوا هەیە بۆیە بۆ مەبەستەش توێژەرە بەڕێزەکان هەمیشە هەوڵی ئەوایان کە توێژینەوە جۆراوجۆرەکان بکەن لەسەر ئەم بابەتە بۆ خۆگونجاندن لەگەڵ کەش و هەواکەیان. دانا ئینجا با بەردەوام بین ئێمە توێژینەوە لەسەر دوو جۆری گەنم لە هەرێمی کوردستان کراوە و دەرەنجامێکی زۆر دڵخۆشکەر و ئومێدبەخشیان بۆ ئێمە بەدەست خستووە. بەڵێ ئاری بێگومان چەند جۆرێکی جیاواز لە بەتایبەت گەنم توێژینەوەی جۆراوجۆری لەسەر کراوە و هەروەها دەرەنجامی دڵخۆشکەریشی هەیە بۆیە. دیارترین جۆرەکان کامانەن و ئەو جۆرانەی کە پۆلێنەکانن باشن. بەڕێزان کاک بەرزان کەمال بەڕێزان ماستەر لە پێکهاتەی گەنم زۆر زۆر بەخێر بێن کاک بەرزان گیان. کاک زانا محەمەد شارەزا لە باری دانەوێڵە زۆر زۆر بەخێر بن هەردوو سڵاوتان لێ بێت زۆر زۆر بەخێر بن سەرچاوان. ڕۆژی کێڵگەشتان لێ پیرۆز بێ. پیرۆز بێ لێوەش لە جوتیارانیش. بکەینەوە بۆ بە جلی کوردیەوە نەهاتوون. وەڵاتمان گەر. وتی ئێمە هەموو ڕۆژێکمان جلی کوردیە تەنها بەمان. ئێمە لە کاتی ئیشکردنا جلی کوردی لەبەر ئەکەین لە کاتی دروێنە و هینە. ئەوە ئێمە لەبری ئێوەش لەبەرمان کردوون. جوانە زۆر ستایلێکی جوانە. زۆر بەخێر بن. کاک بەرزان با بێمە لای تۆ. هەندێک باسی گەنممان کرد لەگەڵ دومیانێکی پێشوو. ئەو توێژینەوانی کە لەسەر گەنمی کوردستان کراون ئەنجامەکان چیمان پێڵن؟ وەڵا سەرەتا بەخێرهاتنتان ئەکەین بۆ بەرنامە جوانە. توێژینەوەکان زۆرن و ئەنجامی دڵخۆشکەریشیان هەیە شکر لە سایی ئەو کۆمەڵێک فەرمانبەری دڵسۆز هەیە بەڕاستی یانی بێ گوێدانە هیچ کۆسپ و تەگەرەیەک یانی هەچ کاتێک پێیان بڵێ یەنە ناو حەق لەوە ئیشی خۆیان ئەکەن لە بواری گەنم گەنمی نانە توێژینەوەی باش کراوە و ئەنجامی باشی هەیە و تەرزی باشیش ئیتلاق کراوە. تەرز یانی پۆڵێن؟ یانی سنف. سنف بەڵێ بەڵێ بەڵێ. بەڵێ. زۆر باشە. هەر لە بوارەکانی تریشان یانی بڵێن لە لە گەنمی ساوەریشا هەر هەمانە لە جۆیە هەمانە. باشە. لە عەلەفیاتیشا هەر هەمانە. لە پاقلە و نیسک و ئەوانە. زۆر باشە دەست خۆش کاک زانا با بێینە لای بەڕێز بەڕێزت وەکو شارەزا لە بواری دانەوێڵە بە شێوازێکی گشتی باسێکی ئەومان بۆ بکە با بزانین وابزانم گەر هەڵە نەبم توێژینەوە لەسەر چەند جۆرێکی جیاوازی گەنم کراوە ئەمڕۆ لە کە ڕۆژی کێڵگەیە ڕەنگە دەرئەنجامەکان ئەمڕۆش بخرێتە ڕوو. چەندە گرنگە ئێمە بتوانین خۆمان بگونجێنین لەگەڵ ئەم کەشوهەوایی کە هەیە چونکە وەکو پێشتر باسم لەوە کرد لەگەڵ ئاریا گۆڕانی کەشوهەوا لە دەسەڵاتی ئێمەیان نیە بەڵام ئەوەی کە لە دەسەڵاتی دەستی مرۆڤایەتیە هەیە ئەوەیە کە لە ڕێگای توێژینەوە جیاجیاکانەوە بتوانن خۆگونجاندنێک دروست کەن لەگەڵ کەشوهەواکە بۆی بەروبوومێکی باش پێشکەش بکرێت لە دواجارا. ڕاستە دەست خۆش بێ پرسیارێکی زانستی گرنگە ئەو پرسیارەیە کە ئێمە ئێستا ئیشی لەسەرەکەین چەند ساڵێکە و لە ئەنجامی ئەو توێژینەوانەی کە یکەین ئێمە لەسەر چەند جۆرێکی زۆر یعنی توێژینەوەکەین تەنها چەند جۆرێک نییە و ئێمە ئەو توانەی کەشی توێژینەوەیان لەسەرەکەین زیاتر لەسەر تەرە جیهانەکانی وەکو سمیت و ئیکاردا کە دوو سەنتەری جیهانین لە دنیا دروست لە کوێن؟ ئەمانە سمیتمان هەیە لە مەکسیک، ئیکاردامان هەیە زیاتر لە دوانزە سیانزە وڵات. بەپێی پێوەرەکانی ئەوە ڕۆنیا پەیوەندیتان هەیە؟ ئێمە پەیوەندی زانستیمان هەیە لەگەڵیانە. ئەم سەنتەرانە کاتی خۆی لە شۆڕشی سەوزا دروست بوون بۆ بەڕەنگاربوونەوەی برسێتی دروست بوون. ئێستا ئەم سەنتەرانە خزمەتی مرۆڤایەتی ئەکەن و ئێمە ئەو بەپێی ئەو پەیوەندیانی کە هەمانە لەگەڵیانە ئەو سێتانەی کە پێکهاتوون لە سێتە گەرمەکان، ئەو سێتانە هەڵبژێرین کە نزیکە لە کەش و ئاو و هەوای خۆمانەوە، کە لەگەڵ گۆڕانکارییەکانی ئێستای ناوچەکە و دەوروبەری خۆمانە ئەگونجێت. لەسەر ئەمانە توێژینەوەی ورد دەکەین و توێژینەوە وردەکەشمان تەنها ئەوە نییە لەم کێڵگەی بێ، ڕاستە ئەمە کێڵگەیەکی سەرەکی توێژینەوەکانە لە بەکرەجۆ، بەڵام ئێمە location ی ترمان هەیە، محەتاتمان هەیە، ئەو محەتانە لەوێش تێستی ورد دەکەینەوە. سەبارەت بە وەڵامدانەوەیان بۆ کەشوهەوا، بۆ کەمبارانی، بۆ ئەو گۆڕانکاری کەشوهەوا کە هاتوو ئێستا لە مانگی دوو گەرمە و لە مانگی چوار ساردە کە لە پاییزە باران نییە و لە مانگی چوار و پێنجە بارانە یعنی زۆر دراسەی ورد دەکرێت لەسەر ئەوانە. و ئێستا هەنگاوی کەمان ناوە بەڕاستی ئێمە ناوچەی کەمان هەیە سنووری کشتتوکاڵی پێنجون. ناوچەیەکی تایبەتە لە ئاستی ڕووی دەریاوە بەراورد بە ئێرە نزیکەی 600 700 مەتر بەرزترە. پێنجوون لە ئاستی ڕووی دەریاوە 1265 مەتر بەرزە. ناوچەیەکی تایبەتە، ئەو ناوچەیە تا ئێستا هیچ گەرمێکی تا نەدۆزراوەتەوە گونجا بۆ بۆ ئەوێ. ئێمە ئەمساڵ بۆ یەکەم جار توێژینەوەیەکمان کردووە بۆ ئەو سنوورە. ئەمەش یەکێکە لە توێژینەوە نوێکانمان کە پێوتێ گەرمی زستانە. ئەم گەرمانەی کە ئێستا ئێوە ئەیبینن لە ڕووی زانستیەوە پۆلێن کراوە بە گەرمی بەهارە، گەرمی زستانە نییە، بەڵام ئەوێ winter wheat ە یعنی گەرمی زستانەیە. مەبەستەوەیە لە زستانە ناڕوێنرێ بەس ناوەکەی وا هاتووە یان چی؟ سیفاتەکانی کە پێویستی پێیەتی، ئەو ئاووهەوایەی کە پێویستی پێیەتی، ساردەکە و کەشوهەواکەی ئەوێ جیاوازە لە ئێرە. بێگومان بی ئێرە لەگەڵ بی پێنجوین جیاوازە، ئەبێ بی جوانیشی بۆ دروستەوە. لەبەرئەوە ئێمە ئەو ئیشانەی کە کردوومانە بەڕاستی ئەمە ئەمە ئێستا بەردەمتان ئەمە یەکێکە کە بەرهەم هاتووە بە کرژە دوو لە گۆڕانکاریە کەش و هەوا تازەکەی کە هاتووەتە عێراق و هەرێمی کوردستان کاری لەسەر کراوە ئەمە لە ساڵی 2020 ئیشی لەسەر کراوە باشترین بەرگری هەیە بۆ بۆ کەم ئاوی بۆ زۆر ئاوی، بۆ پلەی گەرمای نزم، بۆ پلەی گەرمای بەرز. واتە بەرگەی کەشوهەوایەکی. گرتووە و زۆر مقاوەمەی کردووە و لای هەشت جووتیاریش ئەمساڵ کردوومانە بێجگە لە مەوقعەکانی خۆمان لە دەرەوەی بەکرەجۆ لە هەموویان ئێستا زۆر جوان وەستاوە. لە ڕووی ئاستی بەرهەمەوە هیچ جیاوازی هەیە لە چاو بێگومان بێگومان بەرهەمێکی زۆر باشی هەیە یەکێکە لەوانەی کە نسبەی تەڵقیحی لە گوڵە گەرمەکانە لە پلەی گەرمای بەرز و نزمە تەڵقیح هەبێت کە مقاومە هەیە ئەمە یەکێکە لە سیفاتە تەمیزەکان کە تیایەتی پیتاندن پیتاندنی گوڵەکان کێشەمان هەیە ئێستا ئێمە یەکێک لە هۆکارەکانی نزمی پلەی نزمی بەرهەم لە لای جوتیاران ئێستا کە دروست بووە لە مانگی چوارە پلی نزمی داوە بە گەرما داوە بەزێ ئەمە پیتاندن کەمەکاتەوە گوڵەکان ئەگەر ویراسیەن مقاوم نەبێ بۆ پیتاندن لەم کاتایە ئەم گوڵە گەرمانە پیتاندن ڕوونایە بەڵام ئەم یەکێ لە سیفاتە تەمیزەکانی بەرگریکارە لە پلەی گەرمای بەرز و نزم و پیتاندنی پیتاندنی زۆرە. زۆر باشە کاک بەرزان بینە لای بەڕێزت لە میوانەکانی پێشووتر پرسیارێکم کرد سەبارەت بە کێڵان وتیان بەڕێزت شارەزای لەم بابەتەیە باسێکی ئەوم بۆ بکە باشە هەموو زەویەکی کشتوکاڵی پێویستی بەوەیە کە ساڵانە جوتیارە بەڕێزەکان هەوڵی ئەوە بن کە بیکێڵن ئەمە سوودی هەیە بۆ ئەو خاکە و دواجار بەرهەمێکی باشی لێ بەرهەمێت یاخود پێویست نییە کێڵان. کاک بەرزان پێش ئەو وەڵامە هەر لە کێڵانەکەیا شارەزایە لە تراکتۆرەکەشا. وەڵای لە تراکتۆرەکەیا زۆر شارەزا نیم بەڵام پرسیارەکە پرسیارێکی زۆر زانستی و زۆر جوانە بێگومان هەموو بەروبوومێک بۆ ئەوەی کە تۆ زەرعێکیت و دوایی بەرهەمەکەی بچینیتەوە پێویستی بە مەهدێکی خۆیەتی ینی پێویستی بە جێگایەکە کە ئەو تۆوە تایە بە ئاسانی بە شێوەیەکی گونجاو و هەرچی مەوادی غیزائیە لە چواردەوری خۆی وەریگرێت و لە کاتی بوونی ڕتوبەیەکی پێویستە چەکەرە بکات و بێتە دەرەوە و دوای ئەوە بە مەرحەلەکانی گەشەی خۆیان بڕواتە تاکو ئەتا گاتە ئینتاج باشە ئەم حازرکردنی جێگەی تۆوە لە ڕۆژانی ئەمڕۆی خۆمانە لەم بڵین لەم وڵاتانەی چواردەوری خۆمانە لە جیهانی سێمە لە وڵاتانی تازە پێشکەوتون هەر بە تەق لە ڕێگە تەقلیدە کۆنەکەیە کێڵانە لای بەتایبەتی لای جوتیاری خۆمان ئەبێ کێڵانێکی قوڵ بکە دوای ئەوە سێگاسنێکی لێیە دوای ئەوە تۆوەکە ئیتر بە بازیرە بێ یان بە دەست بێت یان بە ناتیرە بێت تۆویەکات و چاوەڕێکات لەو سەرەوە هەتاکو بەرهەمەکە لەو کاتەوەی کە تۆوێکات و بەر ئەو خاکاکەوێ هەتا ئاوا ئەبێ بە گوڵ چەند بارانی پێویستە نازانم پرسیارەکەم زانستی نیە بەڵام ئا ڕەنگە بیرۆکەیەک بێ لای هاوڵاتیەک حەز بکا بیزانێ چەند بارانی پێویستە بەپێی مەرحەلەکان چۆن مەسەلەن کاتێک تۆوا چۆنە کاتێک کە تۆ زەرعەکەی ئەگەر چاوەڕی باران بکەیت بارانی پەڵە بکەی ئەبێ فترێک چاوەڕێکە تا عەرزەکە وشکە بێتەوە کزرە بێتەوە و بۆی کە زەویەکە و کێڵا زەویەکە نەبێ بە کەرسەک تقریبا وەکو شێوە پێڵێن خەنەیە وەکو خەنەی لێت بە دەستەوە هەڵەوەرێ کردە ناو دەستەوە تۆپەڵە قوڕەکە هەڵەوەرێ ئەمە بەڵێن کاتێکی زۆر باشە کە تۆ ئەو تۆ بکەیتە خاکەکەوە باش دوای ئەوە فترەیەکی تر ئێمە بە طبیعەتی ئێرە لای خۆمان لە پایزایە لە پانزەی یانزە کاتێکی زۆر گونجاوە بۆ چاندنی تۆوەکە بە تایبەتی بەروبوومە دانەوێڵەکان دوای ئەو بە فترەیەک ئەگەر بارانێکی لە دوای ئەوە باری 25 ملیمێک زۆر باشە ئیتر تقریبان پێویستی پێی نییە هەتا کووەکەوینە. مانگی یەک، پانزەی یەک، ئەو کاتە. جا من بۆیە ئەو پرسیارەم کرد لانی کاک یاری من بە وردی حسابم کردووە 200 ملیم بۆ 250 ملیم بە پێی پێویستی لەو کاتانەی کە گەرم پێویستی بە ئاوە ببارێت باشترین بەرهەم دێت. ئەمە ڕێک ویستم ئەم پرسیارە بکەم بۆیە ئەو پرسیارەم کرد ڕێک مەبەستم لەمە بوو کە ئەڵێ پەڵەی یاوە بەڵێ. بۆ گەنمە بۆ دانەوێڵێ وانە کە پەڵەی یابێت چی چۆن بزانین کە پەڵەی یاوە؟ یانی کە پەڵەی یا لای فەلاحی زۆر شار فەلاحی زۆر شارەزایە بۆ ئەبێت تقریبن بەلایەنی کەمەوە 30 سانتیمەترێک زەویەکە بە قوڵی تەڕ بوو بێت تەڕ بوو بێت تەڕ سانتیمەتر بەڵێ 50 50 50 ملیمێکی بێت باش هەتا ئەو 30 سانتیمە ئەوە لەعنی لە بیدایەتی پێش زەرع 50 ملیم دوای وتمان لە دوای ئەوەی چەکەرەی کردوانە 15 بۆ 20 ملیمێکی بێت ئەمە بوو بە تقریبا 40 ملیم. باشە. وردە وردە لە مەرحەلەی کە ئەگاتە تەفەڕع مەرحەلەیەکی حەریجە پێویستی بە بارانە 25 ملیمێکی بێت کە گەیشتە ئەوەی پێڵێن stem elongation ینی بڵێن ئیستیتاڵەی سیقان ینی ساخەکەی درێژە بێت. باشە. لەو مەرحەلەیەشە پێویستی پێیەتی 20 ملیمێکی 25 ملیمێکی بێ ئەگاتە بوتین مەرحەلەی بوتین یعنی بڵێن لە ناو ساخ گوڵەکە لە ناو ساخەکە هێشتا لە دوای ئەو مەرحەلەی مەدە مەرحەلەی هێدینی هەیە گوڵەکە سەر دەرێنێ لە ساخەکە لەو مەرحەلەیەشا زۆر زەرورە لە مەرحەلەی flowering ا زۆر زەرورە لە مەرحەلەی ئەوەی کە عەجینیە یانی دەنکەکە خەریکە بێ بە پەنیری شێوە پەنیریەکی تێ لە ناو گوڵەکەیا لەو مەرحەلەیەشا پێویستە کە کەوێتە تەقریبەن بیدایەتی مانگی پێنج. زۆر باشە کەواتە بە پێی قۆناغەکان. بەڵێ بە پێی قۆناغەکان پێویستی بە ڕتوبەیە زۆر پێویستی بە ئاوە. کاک زانا بێگومان هەر ناوچەیەک بە بەروبوومێک ناسێنراوە لە لای هاوڵاتیان بۆ نمونەی تر کاڵی شوتی حەزەکەین شوتی پێنجوێن بخۆین یاخود تەماتە و ئەم بابەتانە لە هەر شوێنێک و بەناوبانگە لە لای هاوڵاتیان بۆ گەنم و برنج و ئەم بابەتانەش بەم شێوازەیە بۆ نمونە شوێنێک هەیە بڵێ گەنم لەو ناوچەیە زۆر بە باشی بەرهەمەهێنرێت. گەنم یەکێکە لەو بەرهەمانەی لەسەر ئەم گۆی زەویە هەموو مانگێک ئەچێندرێت لەبەرەوەی وا وا ئەقلەمەی کردووە بە شێوەیەک لەبەرەوەی ئەها قوتی ئینسانە گەنم خۆی گەنم پێشەوەی کشتتوکاڵ بێ چاندن بێ ئەچێتە سیاستەوە ئەچێتە ستراتیجەوە لە نەوت گرنگترە بە ئەکیدی خۆ لە شەڕی رووسیا و ئۆکرانیا بینیمان لەسەر گەنم بۆ ئەوروپا وڵاتانی هین چ سیاستێکی پێوە کرا بۆیە گەنم لە هەموو شوێنەکە ئەچێندرێت بەڵام بۆ هەموو شوێنێک گەرمی تایبەتی خۆی وەکو خۆتان وتان گونجاندنێ بۆ ناوچەیە ئێستا مەسەلەن لە ئەوروپا گەنم ئەچێندرێت مەترێ بەفری لەسەرەکرێت هزار ملیم لێ هزار ملیم بارانی لێبارێت لە ڕووسیا گەرمی ڕووسیا کێکێکە لە گەرمە چاکەکان ناوچێکی ڕەتبە ئاوێکی زۆری بارانێکی زۆری لێبارێ و لە بەعزە وڵاتەکە بە دوو مۆسمی شەکرێت رووسیا یەکێک لە وڵاتانەی دوو بە دوو موسم لە وڵاتەکە چاندنی گەنمەکرێت واتە گەنم لە هەموو شوێنەکە ئەبێت و چاندنی بۆ کرێت بەڵام هەموو شوێنێک هەموو ڕووبەرێک بەپێی خاصەتی شوێنەکە بەپێی خاصەتی ژینگەکە خاکەکە گەرمێکی تایبەتی ئەبێت لە توێژینەوەکانە بۆ دیاری بکرێت. زۆر باشە یانی بارانی زۆریش سترێسە. بارانی زۆر سترێسەکە ئای چۆن بارانی زۆر وەکو بارانی کەم زەرەرێت. ئەمە ئەشکێتەوە یانی با بڵێین شکانەوە بە تەرزە و بارانی. بەپێی سنفەکان ئەگۆڕێن ئێستا ئەم سنفە کە هەڵبژێراوە یەکێک لەو سیفاتەیە ئەوەیە کە ناشکێتەوە سا هەر ئەگەر مەجال هەبوو بچینە ناو توێژینەوەکانەوە سنفان پیشانەی کە شکاوەتەوە. شکاوەتەوە. بەڵێ خۆی هینێکی پێ حاڵەتی ئیسترجاعی پێڵن شکانەوە یانی ساقەکەی وەنە ناسکە ئەشکێتەوە. باشە. سمبولەکە قورسە ئەشکێتەوە. باشە پرسیارێکم هەیە نازانم بیکەم نەیکەم. ئەمە ئاسایە دەرکی لێکەینەوە وانیە؟ زۆر برنجی خڕ و برنجی درێژمان هەیە. ئێ ئەوە اختصاصی خۆمە. باسێکی ئەوم بۆ بکە ئەوە چ جیاوازیەکی برنجی خڕە؟ چ جیاوازیەکی هەیە بۆ نمونە چۆن ئەزانی ئێمە دواجار بەرهەمی برنجی درێژی لێ دەرەچێ یان برنجی خڕی لێ دەرەچێ؟ چۆن جیاکرێتەوە؟ خۆی با باسی برنج کەین برنج لە دنیایە دوو دوو نوع یان دوو عایلەی. ئەڵێن برنجی خڕ هەر نییە بەس لێرە هەیە شتی وا هەیە؟ نەخێر وا نییە. پرسیارێکە بەڵام بەدوای چڵێکی زۆر وشکا ئەگەڕێم تا تۆ وەڵامەکەی بەڵێ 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 دوو جۆر برنج هەیە لە دنیایە خڕەکان ئەچێتە عایلەی جاپۆنیکاوە درێژەکان ئەچێتە عایلەی ئیندیکا درێژ و خڕ هەیە دوو سیفاتی تایبەتی یانی دوو سنفی جیاوازن خڕ و درێژ لە هەموو دنیا هەیە و بیئەی ئێمە ئەوەی کە توێژینەوەمان تیا کردووە. بێجگە لە پێنجوێن سنفە خڕەکان بۆ ئێمە باشترن بەرهەمیان باشترە لەبەرەوی ئەوان لە خۆی بەرهەمێکی هاوینەیە ئەچێتە پاییزەوانێ خڕەکان لەو خڕەکان سروشتیان وایە فەسلەجان وایە ویراسان وایە کە بەرەو پێگەیشتنە ڕوا پێویستی بە ڕۆژی کورت و شەوی درێژە. بەڵام درێژەکان بە پێچەوانەوە لە جنوب باشترە پێویستیان بە ڕۆژی درێژ و شەوی کورتە یەکێکە لە سیفاتەکان کە سەرکەوتووە بێت و سنف هەیە ینی لە ناوچە بەرزەکانە بێت درێژ ئێستا مەسەلەن سنفی خڕ لە ناوچەی شارباژێڕ باش نییە لە پێنجوین باش نییە درێژەکان زیاتر لەوێ باشترن لەبەرەوە بەس حەزکەم یەک شت بۆ باسکەم باسی برنج کرد ئێستا سیستەمی تازە هاتەوە بۆ چاندن لە برنجە خۆتە زانی ئێمە باسی گۆڕانکاری کەشوهەوامان کرد یەکێک لە هۆکارەکان ئەوە کە بڵین ئاو کەم بووەتەوە ئێستا کەمی ئاو وای لێ کردووە چاندنی برنج کەم بووەتەوە. بەڵام ئێستا سیستەمێکی تازە هەیە کە لە دنیا پەیڕەوەکرێت پێویستێ پێوتێ سیستەمی چاندنی چڕی برنج. ئەمە چییە؟ ئەم سیستەمە بە ئاوێکی کەمەکرێت بە بەراورد بە ڕێگە تەقلیدیەکە بە شەتڵەکرێت بە مەسافاتی بینی شەتڵەکان 20 بە 20 سانتیم یان 30 بە 30 سانتیمەکرێت مەرجی ئەساسی وێ سەمادی عەزوی بەکارێت هیچ دەرمانێک بەکار نایەت. بەردەوام ئاو لەسەر گۆلەکانی برنج نابێت سێ ڕۆژ لەسەری بێت چوار ڕۆژ لەسەری نابێت بۆ بژارکردنی دەرمانەکانی بژارەکانی هیچ جۆرە دەرمانێک بەکار نایە بەرهەمی دووقاتە یعنی بە کەمترین ئاوی ڕێگە تەقلیدەکە بەرهەمیشی دووقاتە وش دەرمانێکی تیا بەکار نایەت پێوتێ SRI. ئێستا ئێمە ئەمانێ وەکو بەڕێوەبەرایەتی توێژینەوە داخڵی ئەو سیستەمە جیهانیە بین کە هەرێمی کوردستان عێراق داخڵ بووە بەس ئێمە ماوین ئێمە بەم توێژینەوەی کە نیازمانێ بیکەین لە هەفتەی ڕابردووە داخڵی ئەو باسی برنجم کرد وتە من شارەزام لە ئاری پرسیارە هەڵگرە بۆ پرسیارم هەر لەسەر برنجە برنجە لێرە ئەڵم برنجە لێرە دەنکەکەم تۆ بە ژماردنەکەیەتی کاک زانا ئێمە چۆن بزانین لە ناو ئێمەی هاوڵاتیانە شتێکی ئەڵێن ئەو برنجەی کە یەخۆین ئەو برنج نییە باشە باسێکیۆم بۆ بکە ئێمە چۆن بزانین ئەو برنجەی کە بەکاری هێنین برنجێکی تاو تەندروستە بەچیا بزانین کە ئەم برنجە برنجێکی ساغایی خۆین. بەچیا زانیت ئەو برنجە کە برنجێکی ساغە بە لێنانە؟ بە ڕێگەی لێنانەکەی یەکێکە لە تۆ بە برنجی دەست دەکەوێت بەڵێ یەکێ لەوانە کیسەکەیەتی لە چ وڵاتێک هاتووە سەرچاوەکەی لە کوێوە هاتووە ئەوە مهمە دوای کاک بەرزان تۆش لەسەر بابەتە دووەم لە لێنانەکە دەرەکەوێت ئەگەر برنجێکی دەستکرد بێت لێنانەکەی بەو شێوێ دەرناچێت کە تۆ خۆت بڵین خانمی ماڵی چێشت لێنیت دووەمیان سیفاتی دەنکە گەرمە برنجەکە کە حەبەکەی ئەو شێوەی شکڵی کە تیایەتی کە دروست بووە پلاستیکەکە بەو شێوەیە دروست ناکرێتەوە جەنینی وەکو خۆی وایە هەمووی قەبارەکانی بەڵێ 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 جەنینی جەنینی یعنی هێلکەدانی برنجەکە زۆر بە ئاسانی کە سێنێکی هێلکەدانی طبیعی جایە و هی هینەکە هی دەستکردەکە جیاوازە ئەمانە هەمووی هۆکارن ینی بۆ برنجی زۆر وازحە ئێمە گەرمی بینین بە ئاسانی ئەتوانی ئەو جیاوازی زاناوەڵا هەر لەسەر برنج مەرجە چەڵتوکی تیا بە بڵێن کوردیە نە نەخێر مەرج نییە. یان لایەکی تۆزێ ڕەشە خەتێکی تیا نەخێر لەوانە هیچی مەرج نییە ئەوانە هیچی مەرج هیچ مەرج نییە ئەی بۆن خۆی ئەوانە هیچی هیچی مەرج نییە نەخێر کە ئێستا چەڵتوی گێت چەڵتوی تامەی بە تام و بە نەکهە و بە بە شکڵی دیارە ئێستا من گەرمی هەرێمی کوردستانی خۆمان ببینم گەرمی ئێران ببینم یەکسەر جیاوازە. ئێستا باشە یەک پرسیار ئێمە برنجی کوردیمان هەیە؟ بەڵێ هەمانە چۆن؟ لە کوردستان هەیە؟ لە کوردستان هەیە ئیحسایەک هەیە ئێمە. باشە. لە عەقرە ساڵانە 10000 بۆ 15000 دۆنم چاند نەکرێ. لە گەرمیان ساڵانە ئێستا ئەم ساڵ وشکە ساڵە ئەچێتە 2000 ئەم ساڵ لاونێ 1000 دۆنم بکرێت چکە بۆی کەمی ئاوەکە لە ڕێی ئیداری ئەو شوێنانەوە پیان کەمەکرێتەوە. هەتا سنفەکانیشیان جیایە. سنفەکانیشیان جیایە. سنفەکانمان نەگازەمان هەیە. بازیانمان هەیە بازیان دوو جۆر سوور و سپیمان هەیە مەولەویمان هەیە عقرەمان هەیە عقری شەش مانگیمان هەیە عقری سێ مانگیمان هەیە ئێمە برنجی کوردیمان هەیە هیوادارین گرنگی پێبین و ئەو ئەو سەروەتە قەومیە جوانی کامانە هەر بەردەوام بێ وشکە ساڵی و ئامان لێ نەکا وازی لێ بێنین. زۆر باشە کاک. بەرزانیە مۆلای تۆ من ئەمە گوڵێکم هێنا لێرە گوڵێکی وشک تەبعەن ئیستا قەبارەکانیان وەکو یەک نییە بەڵێ جیاوازە. ئینسافیش نییە بڵێن وەکو یەک وان باشە بەڵام ئەوەی کە من وەکو sample ێک هێنام وەکو نمونەیەک هێنام حسابم کرد 36 گەرمی تیا بوو. دەنکە گەرمی تیا. دەنکە گەرمی تیا بوو. بەڵێ. ئێمە یەک گەنم لەواچێک بنجێکمان بۆ دروست کا وانیە؟ بەڵێ. یەک دانە بنجێکمان بۆ دروست کا. یەعنی چۆن یەک دانە بنجێ؟ یەعنی یەک دەنک لەمەکە ئەیخەینە خاکەوە بنجێکمان بۆ دروست کا ناکرێ بنجەکە هەڵکێشم. چوار بۆ پێنج دروست دەکات. هاوڕێیانمان دەست بەیتە بنجێک بە هەر بیبینن هاوڕێیانمان ئەگەر بتوانن ئەو بنجەمان پیشان بەن بەس ئاوا چنگێکی بەیتێ. ئەمە تێز ئەمە باشە. ئەم بنجە سێ لقی یاوە. سێ لقی یاوە. ئەمەیان. چەنە ئەگەر دەستی بەیتە چەند گوڵی یاوە لە سەرەوە کاک بەرزان؟ بە پێی ساقەکان. هەڵیکێشین نابێ؟ با بێ بۆ نابێت. یەک دانە هەڵکێشم من لێرەوە. با کاک بەرزان خۆی ئاری شارەزاترە. کاک بەرزان ئەمە هەڵکێشم لە پێ لە سەرەوەیە. هەڵیکەنە. ئێ. ئاوەتە. ئەمەی کە هێنامانە چەنە گوناحیش بوو بەس قەی ناکا. کاک بەرزان وەرە باسێکی ئا ئەمەم بۆ بکە. سامە یەک دەنک. ئەمە باشە یەک دەنک ئەم ئەمانە ئەم بنجەی دروست کردووە. ئەبێ دڵنیا بینەوە. ئەبێ دڵنیا بینەوە. چۆن دڵنیا بینەوە؟ ئەبێ ئەمە کە هەڵێکەن ئەبێ بچی بیشۆیتەوە. باشە. ڕەگەکانی لێک جیا بێتەوە ئەو کاتە بۆمان دەرەکەوێ ئایا یەک یەک بنجە یا دوو بنجە. بە چیا بۆتان دەرەکەوێ کاک بەرزان؟ دەرەکەوێ. ڕەگەکانی لێک لێکە بنەوە. تێکەڵ نابن ڕەگ ناچێت سەر ڕەگ. کە شتەوە بە ئاسانی لێک جیا بێ. ئێستا ئەمە احتیمالە دوو بنج بێ. دوو بنج بێ. واتە دوو دەنک بنج ئەمە دروستی کردووە. دوو دەنک بنج. دوو دەنک گەنم. دوو دەنک گەنم عەفو لە لای برنجەکە ماوە لێرە برسی برنج خۆشە بۆیە. باشە ئەگەر ئەمە دابەشیکەین یعنی یەک بە چەنە ها لە لە کوردەواری خۆمان ئەڵێ یەک دەنک بە شتی وا هەیە وانیە؟ ئاخر بەو شێوەیە ئەپێورێ یا بەو شێوەیە ناپێورێ. گەنم چۆن ئەپێورێ؟ بەو شێوە ناپێرێ. ڕاستە ئەڵێن قزناخ و ئەوە ئەوە بەس. دوو تەریقە هەیە. تەریقەیەکیان ئەوەیە. بیڕوێنەرەوە. ئەڕوێتەوە ئەمە؟ ناڕوێتەوە تازە نەوەڵا. تەریقەیەکیان هەیە مەتر مڕەبع وەرەگری، مەتر چوارگۆشەیەک وەرەگری بە شێوەیەکی عەشوایی بۆ نموونە ئەم مەساحەیەت هەیە دۆنمێکی لێ جیا ئەکەیتەوە. باشە. لە بە شێوەیەکی زیگزاگ یا بە شێوەی زەڕب پێنج شەش نموونەی لێ وەرەگری. وەڵا کاک بەرزان وەرەوە ئێرە هاوڕێیانم ئەڵێن دەمچاوت ڕووی لە کامێراکە نییە. ئێ. بە شێوەی زیگزاگ یا بە شێوەی زەڕب ئەو دۆنمە پێنج شەش نموونەی لێ وەرەگری. باشە. کە نموونەکەو لێ وەرگرت یانی مەبەستم مەتر مڕەبعی لێ وەرەگری ئەو مەتر مڕەبع دوایی ئەتوانی حەسادی کەی بە کاتی لە کاتی پێگەیشتنا بیهێنیتەوە وردیەکەی بڵێن پاکیەکەیت وەزنەکەی کێشی باش کە وەزنەکەی کێشا ئەو شەش نمونەیە بەزەن دابەشی شەشێکەی بۆ یەک وەزنێ بۆ دەرچێ ئەڵێ لە مەتر مربعێکە لەم مەساحەیە لەم جۆرە سنفەیە بۆ نمونە کیلۆیەکمان بۆ دەرچوو. باش. لە مەتر مڕەبعەکە. زۆر باش. زەربی دۆنمەکە یەکەی یانی دوو تەن و نیوی یاوە لە دۆنمەکە. زۆر باشە دەستتان خۆش بێ زۆر زۆر سوپاس بۆ زانیاریەکانتان ئەگەر هەر لەسەر بابەتەکەمان شتێکی گرنگمان لەبیر کردبێ قسەی لەسەر کەین ئەتوانن بیڵێن. کاک بەرزان کاک بەرزان. وەڵا ئەوەی من لەسەر ئەو شێوازی کێڵان وەکو ئەو کاتە تەواوم نەکرد شێوازی کێڵان لە وڵاتانە سیستمەکە بە تەواوی جیاوازە لەوە خۆمان من ئەو چوار ساڵی کە لە ئوسترالیا بووم توێژینەوەکان زیاتر لەسەرەوە بوو کێڵان یان چاندن بەبێ کێڵان ئەمە چۆنە سیستمی خۆی هەیە جیهازەکە جیاوازە لە یەک کات دوو شێوازی هەیە بە دیسکە هەیە بە خەرماشەیە ئەمە سیستمەکەی کە بەسی لە تراکتۆرەکە اینجا ئەم سیستمە پێویستی بە چییە؟ پێویستەوەیە خولی دەورێکی کشتتوکاڵی لەو سیستمە بەشدار بێ دوای ئەوە کە تۆ گەنمێکی چان لەو دەورە کشتتوکاڵیە لە دوای خۆی سروتەکەی بەجێ بێڵی نابێ هەڵی گێڕیتەوە و یان بیسووتێنی بۆ ئەوەی ساڵانە ئەو سروتە ئەو گژ و گیایە ئەرزێ و تەحەلول دەکا و خاکەکەمان بە پیت دەکات. جا ئەمە بۆ جوتیاران ئاسانە ئەوان ساڵانە هەمیشە خەریکی کێڵان و ئەم بابەتانەن ئێستا تۆ پێیان بڵێ بڵێ واز لە کێڵان بێنن؟ نا ئەخر بەو شێوە نا ئەویش هەر جۆرێکە لە کێڵان بەڵام شەقێکە کاتە عەرزەکە یەکەوە نییە بڵێ هەر لەسەر عەرزەکە دایانێ ئەچێتە ژێر خاکەکە بەڵام بە شێوەی شەقێک درزێک لە خاکەکە ئەکا بە پێی خەرماشەکانی کەمترەکاتەوە باش بەڵێ ئەو کاتە کێڵانت نابێ ڕاستە یانی سەیرەکەی مەسرەفێکی زۆر لە کێڵان ئاکرێ لەم وڵاتەیە فەلاحێک 100 دۆنمێ 100 سەعات بەلانی کە بە 100 سەعات جووتی بێ 100 سەعات جووتکردنەکەی پارەکەی سەرف ناکا. زۆر زۆر دەستان خۆش بێ. من لەگەڵ بۆچوونەکەی کاک بەرزانم. کە ئێمە کێڵان زۆر نەکەین ساڵانە. بەڵام بەداخەوە و پرسیاری تۆ زۆر جوان بوو ئێمە تەکنەلۆجیا و ئامێری نوێمان نییە و باشمان نییە بۆ ئەوەی ئەو سیستەمە جێبەجێ بکەین یان کێڵانی زۆر نەکەین ئێمە لەگەڵ ئەوە نین هەموو ساڵێک سێ گاسن بین لە زەوی بەردەوام چکە بۆ باری بۆ باسی گەنم باسەکەین بەڵام بۆی ئەو سێگاسنە لێنین هەموو ساڵە پێویستمان بە ئامێریکە هەیە بەس بە تایبەتی disc harrow لای فەلاحەکان پێڵن ساچ ئەم ئامێرە لای جوتیارەکان نییە ئەگەر بەو شێوێ بکەین کولفەی چاندن کەمەکەینەوە بژارەکان کە دەرمانێکی زۆر بۆ گەنم بەکارێنین پێویستی پێی نابێت ساڵانە و بەرهەمیش زیاکە. دەستان خۆش بێ. سیستمەکە بۆ ئەوە دروست کراوە کە تۆ گۆڕانکاری لە کەشوهەوایە نابێ ئەو ئەو زەویە چونکە بە کێڵان ئەو زەویە تەعریا بێ ڕاست. بەهۆی بارانەوە بەهۆی ڕەشەباوە. خۆگونجاندنەکەی کە بێ یەکێک لە خۆگونجاندنەکان زۆر زۆر سپاس بۆ بەڕێز کاک بەرزان کەمال ماستەر لە پێکهاتەی گەنم و بەڕێز کاک زانا محەمەد شارەزا لە بواری دانەوێڵە زۆر زۆر سپاس. سپاس بۆ ئێوە کاتن بۆ ئێرە دەستتان خۆش بێت. خۆشەویستانی.